بەڕێزان و خۆشەویستان، ئێستەش برای بەڕێزمان کاک ئازاد ئۆمەراوی هۆنراوەیەک پێشکەشەکات، با بفەرمێت. السلام علیکم و رحمة الله و بەرەکاته. بەرەو سەرکەوتن دەڕۆین، لە سەرچاوەی هەقیقەتەوە هاتووین و بە ڕۆشنایی و ڕاستەڕێدا کەوتووینە ڕێ. بە سەراب و ئاوازی ناسازی شەو و شۆفارەکان فریو ناخۆین. بە ئاو و هەوای سازگاری کوێستانی ژینی ئازادی و سەرفرازی گۆچ کراوین. بە ئاواز و بە ئاو و هەوای سازگاری کوێستانی ژینی ئازادی و سەرفرازی گۆش کراوین. خاوەن سەروەری و شکۆین، لەگەڵ نووردا دەستەملانین، پرشنگی خۆری ئومێد و سپێدەی چاوی ئاسۆین. وابەستە نین، دابەستە نین لە بیرکردنەوە و بڕیار و هەڵوێستماندا هەتا ئەوپەڕ سەربەخۆین، دژی بەکۆیلەکردنین، دژی ئیرادە کوشتنین، دژی تۆزی لێکردن و بەلاڕێگەدابردنین. نە هیچ کەسێک سوێند دەدەین و نە تەڵاق بە کەس دەخۆین. پارەی گەل نابەشینەوە و وڵات بە تاڵان نابەین. نە قۆڵی هیچ کەسێک دەبڕین، نە دەنگی هیچ کەسێک دەکڕین. نە دەبینە دزی بازاڕی شێواو و فرت و فێڵ و ئایین و ئۆیین. بۆ چاکسازی ڕاستەقینە و ڕیشەیی هەوڵ دەدەین. دژی خۆڵ لەچاوکردن و ئیشی بە پینە و پەڕۆین. بەختەوەری دنیا و دواڕۆژی مرۆڤەکان ئامانجمانە. زەردەخەنەی لێوی ژیان و هیوای دڵی پڕ لە ناسۆر و بۆسۆین. بۆ دەروونی وشکاڕۆی خاکی نیشتیمان سەرچاوەی زەڵم و بێخاڵ و سۆلاف و شێخی باڵەک و قولە و کوڕکوڕ و هەڵشۆین. هەنگاوی هەستانەوەین، خاراوی ژان و ناسۆر و گێچەڵ و زوڵم و نسکۆین. ژیلەمۆی شۆڕشی نوورین بۆ بێدادی و چەواشەیی و ستەمکاری، بوڕکانی بە گڕ و کڵپە و تین و پریشک و پشکۆین. لەگەڵ ڕەسەنایەتیدا جەستە و گیانین، دژی بێبەند و باری و لاساکردنەوەی کوێرانە و کلتور و بیری نامۆین. بۆ سەربەخۆیی و بونیادی قەوارە و دەوڵەتی کوردی تێدەکۆشین. ئەی کوردستان، ئەی کوردستان پارێزەری دین و ژینی گەل و گەلی کورد و سنوور و سەروەری تۆین. دەستی ناز و نزا و ئاشتی و ئاوەدانین. پێشمەرگەی خوا و خاک و خەڵکین. بەورین، پڵینگین، هەڵۆین، پشت بە خودا و هیممەتی کوردی موسڵمان بەرەو سەرکەوتن دەڕۆین، بەرەو سەرکەوتن دەڕۆین. خوای گەورە پاداشتی برای بەڕێزمان کاک ئازاد ئۆمەراوەیی بداتەوە.